کوردستان بەرامبەر بردوومانی فڕۆکانی تورکیا بۆ سەر بنکە و بارگەکانی پەکەکە لە هەرێمی کوردستان هاتنە دەنگ و بە توندی و پەلامارانیان ئیدانە کرد. داعشیان لە حکومەتی هەرێمی کوردستان کرد هەڵوێستی جددی وەرگرێت و بەرامبەر دەوڵەتی تورکیا و پاراستنی ژیان و مولکی خەڵکی کوردستان. بردوومانکردنی ناوچەکانی هەرێمی کوردستان و کوشتنی بە کۆمەڵی هاوڵاتیانی ناوچەکە لەلایەن فڕۆکەکانی تورکیاوە. هاوشێوەی شارەکانی دیکەی کوردستان ناڕەزایی و تۆڕەبوونی دانیشتوانی قەزای خورماتووشی لێکەوتەوە کە سەرەڕای ئیدانەکردنی ئەو بردوومانانە داوا لە حکومەتی کوردستان دەکەن هەڵوێستی جددی وەربگرێ دەوڵەتی تورکیا و پاراستنی ژیان و مولکی خەڵکی کوردستان. هاوڵاتیانی شاری خورمات و ئیدانەی ئەم هێرشە و بردوومانەکانی تورکیا دەکەین بۆ سەر خاکی هەرێمی کوردستان کە بووە هۆی شەهیدبوونی ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان لە ژن و منداڵ و پیر و گەنج و بۆیە داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان بە فەرمی هەڵوێستێکی جددی هەبێ بەرامبەر ئەم بردوومانانە. ئێمەوە کە هاوڵاتیانی شاری خورمات و بە توندی ئەو هێرشانەی داگیرکەرانی تورکیا و ڕژێمەکەی ئەردۆغان شەرمەزارە گەن کە گراوەتە سەر چیاگانی کوردستان و هەبۆتە هۆی لە دەستدا کۆمەڵکوژی و هاوڵاتیانەی بناری قەندیلە بۆیە ئەمە جێگەی شەرمەزارییە. بۆیە داوا لە سەرانی هەرێمی کوردستان ئەگەم کە بە هەڵوێستی جددی و بتوانن پێش لەو هێرشانە بگرن. ئیدانەی ئەو لێدانانەی تورکیا ئەکەم لە کوردستانی باکوور ئەو جەریمەتە گەورەی کە ئەنجامیدا و هیوادارم ملەتی کورد بێدەنگ نەبن لەسەر ئەو لێدانانە ئەوە چەنم جارێت هێت دووبارە یەکاتەوە و ئەگەر بێدەنگ بێت لەوە خراپترەکا بە ملەتی کورد. هاوڵاتیانی خورماتی و ڕای دەگێنن کە دەوڵەتی تورکیا بەهۆی شکستهێنانی لە هەڵبژاردنەکاندا بەرامبەر هەدەفە دەیەوێت بەم هێرشانە تۆڵەی خۆی بکاتەوە. بۆیە لەم بارودۆخەی ئێستادا بە پێویستی دەزانن سەرجەم لایەنە سیاسییەکانی کوردی یەک هەڵوێست بن و ڕێگانەدەن هێرش بکرێتە سەر گوندەکانی باشووری کوردستان. ئەوە بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئاکە پاش شکستی خوارد لە هەڵبژاردنەکانە بۆ ئێستا هێرشکردەوە سەر باشووری کوردستان و ئێمە بە هەموو شێوەیەک شەرمەزارییەکەین و داوای ئەواکەین لە لایەنە سیاسیەکان یەکڕیزی ناو ماڵی کورد ئەوکەن و هەڵوێستی توندی ئەمێ بەرامبەر ئەم هێرشانەی تورکیا. ئیدانەی ئەم کارە قێزەوە ناکەین کە هێزی ئاسمانی تورکی بۆ سەر دێهاتەکانی هەرێمی کوردستان دەیکەن و لە ئەنجامدا دەبۆتە هۆی شەهیدبوون و برینداربوونی چەند هاوڵاتێکی بێتاوان و داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەین بە توندی ڕەدی ئەم کارە بداتەوە و بۆی دووبارە نەبێتەوە. هێرشانەی دەوڵەتی داگیرکەری تورک ماوەی هەفتەیەکە لەسەر باشووری کوردستان و لەسەر گریلا قبول ناکرێت. شەرمەزارییەکەین، ئیدانەیەکەین، ڕسوایەکەین و پێویستە هەموو لایەنەکان بکەونە کار بۆ ئەوەی بەزووترین کات ئەم هێرشە ڕابوەسێنرێت. فڕۆکەکانی دەوڵەتی تورکیاوە کە ژمارەیەک هاوڵاتی بێتاوان شەهید بوون ناڕەزای تەواوی شار و شارۆچکەکانی بەدوای خۆیدا هێنا و داوا دەکەن تەواوی حزب و لایەنە سیاسییەکانی کوردستان و جیهانی ئازادی خواست هەڵوێست وەربگرن بەرامبەر تورکیا. پای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.